لە تەمەنی 17 ساڵیەوە لە ئەڵمانیام، واتە لە ساڵی 2000 هاتینە ئەڵمانیا و سەرەتا لێرە مەکتەبم تەواو کرد، دوای ئەوە دەرمانسازیم تەواو کرد و ماوەیەکی کەم وەکو دەرمانسازێک کارم کرد. لە دوای ئەوە من بوومە دایکی منداڵێکی چاوگەش، کوڕە جانەکەم، و لە کاتی گەشەکردنی منداڵەکەم کاتێک هەستمان کرد کە کوڕەکەمان جیاوازە لەگەڵ منداڵانی دیکە و دوایەوەی دەستنیشان کرا کە منداڵەکەمان ئۆتیزمە، لەبەر خۆشەویستی کوڕەکەم هەموو بواری خوێندن و بواری کارکردنم گۆڕی بۆ ئەوەی بتوانم یارمەتی کوڕە جوانەکەم بدەم. ئەو کات هاوسەرەکەم کاری دەکرد، بۆیە دەبوایە من یارمەتی کوڕە جوانەکەم بەم، ئەویش هەرچەند لە دوای کارکردن هەر کاتێکی هەبوایە یارمەتی دەدام، بەڵام بە هەر حاڵ من وام کرد کە خوێندن و کارەکەم بگۆڕم بۆی بتوانم یارمەتی منداڵەکەم بەم، کە بۆ ڕاوێژکاری دەروونی خوێندن لە کاتێک کە لەو کاتێک بە بڵێن کە لە ماڵەوە بووم کارم نەدەکرد، لە هەمان کات دەمخوێند و لە دوای ئەوە کاتێک بینیم کە کوڕەکەم زیاتر پێویستی بە پشتگیریە و زانیاری بۆ من زۆر زۆر گرنگ بوو بۆی بتوانم چۆن بتوانم یارمەتی منداڵەکەم بم، وای لێکردن کە من لەسەر ئەم بوارە زانیارێکی زۆر زۆر کۆ بکەمەوە و سیمینار و خوێندنێکی زۆر زۆر لەم بارەیەوە ئەنجام بدەم. لە سەرەتا تەنها بۆ ئەو یارمەتی منداڵەکەی خۆم بدەم، بەڵام خۆشبەختانە کە کوڕەکەم زۆر زۆر بەرەو پێشەوە چوو، بڕیارمدا کە من لەم بوارە کار بکەم و یارمەتی منداڵانی دیکەش بدەم. لە سەرەتا بەڕاستی ئەو پلانێک نەبوو کە من ڕۆژێک و دوان داینێم و یەکسەر با بڵێن ئەمڕۆ کە دەستنیشانی منداڵەکەیان کرد کە منداڵەکەمان ئۆتیزمی هەیە، یەکسەر بڵێم okay من نەچم بۆ بەشێکی تر دەخوێنم لەبەر خاتری منداڵەکەم. نەخێر، ئەمە وەکو پرۆسەیەک ڕوویدا لە کاتی ژیانی خۆم و خێزانەکەم و گەورەبوونی منداڵەکەم. واتە من کاتێک لە بواری دەرمانسازی خوێندبووم، خۆشبەختانە تۆزێک زانیاریم هەبوو لەسەر ئەم بابەتانە و هەر لە تەمەنێکی بچووک هەستم کرد کە منداڵەکەم جیاوازە لەگەڵ منداڵانی دیکە، بەڵام لە بەرەوەی یەکەم منداڵمان بوو هەندێک چاوەڕێمان کرد هەتا دەستنیشان کرا و خۆشبەختان لە تەمەنێکی بچووک دەستنیشان کرا کە بتوانین یارمەتی بدەین. و لەبەر ئەوەی ئەم حاڵەتە بەداخەوە لە زۆر نەک تەنها لە کوردستان، لە زۆربەی وڵاتەکان وایە کە دەستنیشان دەکرێەوە، بەڵام لە دوای ئەوە ڕێگایەک نییە کە پیشاندن بڵێن چۆن یارمەتی ئەم منداڵە بەی چۆن. ئەجا لێرە زۆر زۆر گرنگە دایک و باوک زانیاری هەبێت، دایک و باوک بتوانێت خۆی پڕ کار لە زانیاری بۆ ئەوەی بتوان یارمەتی منداڵەکەی با، بەڵام لەبەرەوەی بەداخەوە شوێنێک نییە یان کەسێک نییە ڕێگا پیشان بدات، یان ئەوە تا چاوەڕێ دەکەیت و با بڵێن هیوا بۆ دەخوازی کە یەکێک بێت یارمەتی با، یان ئەوە تا وەکو من هەڵدەستی و خۆت هەوڵ دەدەیت و هەوڵ دەدەی خۆت زانیاری کۆ بکەیتەوە بۆ منداڵەکەت یارمەتی بدەیت. و لەو کاتێک کە من بە بڵێن لە سەرەتای ئەم گەشتەمان لەگەڵ ئۆتیزم، بێگومان لە ڕووی دەرونیەوە لە ڕووی جەستەییەوە بەڕاستی ڕووخام و تووشی چەندین کێشەی زۆر زۆر سەخت بووم، تووشی خەمۆکی بووم، لەبەرەوەی کاتێک کە منداڵێک بە ئۆتیزم دەستنیشان دەکرێت هەر لە سەرەتاوە پێ دەڵێن ئەم منداڵە هیچ حەلێکی نییە. و لە حاڵەتی ئێمە کاتی خۆی کە دەستنیشانیان کرد داهاتوویەکی زۆر زۆر ڕەشیان بۆ دانابوو کە یان داهاتوویەکی بە بڵێن زۆر زۆر خەمگینیان بۆ دانابوو، لەوانێ منداڵە قەت قسە نەکا، لەوانێ منداڵە قەت نەتوانێت پشت بە خۆی بەستی یان بە تەنیا بژی. و لە سەرەتا بێگومان من و هاوسەرەکەم زۆر ڕووخاین، بەڵام لە دوای ئەوە کە با بڵێن کاتێکی زۆری پێچوو، دوای ئەوە کە هەوڵمدا خۆم یارمەتی خۆم بدەم، دەروونی خۆم بدەم و چوومە لای دکتۆری دەروونی و ڕاوێژکاری دەروونی، هەر لە هەمان کات من بڕیارمدا کە من لەم بوارە بخوێنم بۆ بتوانم یارمەتی منداڵەکەم بدەم. و کە لەم پرۆسەیەدا کە دەمبینی چۆن منداڵەکەم بەرەو پێش دەچێت و چۆن ئەم کوڕە جوانە ڕۆژ بە ڕۆژ بەرەو پێش دەچێت، لەبەرەوەی ئێمە زانیاریمان هەبوو، لەبەرەوەی ئێمە دەمانزانی چۆن مامەڵەی ئەم منداڵە جوانە بکەین، چۆن بێهیوا نەبین و لە هەمان کاتیش لەسەر دەروونی خۆمان کار دەکەین. ئەمە وای کرد کە من بڕیارمدا لەگەڵ هاوسەرەکەم کە ئەگەر کوڕە جوانەکەمان بگاتە ئەو پلەیە کە ئێمە بەڕاستی دەمانەوێت و یان با بڵێین کە بتوانێت ژیانێکی بەختەوەر بەسەر بەرێت، بتوانێت. پشت بە خۆی ببەستێ، فێری قسەکردن بێت بەهۆی ئەم ڕێگانی کە ئێمە بەکاری دێنین. من بڕیار دەدەم کە لەم بوارە کار بکەم بۆی بتوانم یارمەتی زۆرترین و زۆرترین منداڵ بدەم و خێزان بدەم کە منداڵی ئۆتیزمیان هەیە. بۆیە بڕیارمدا کە خۆم ببمە ئەو کەسە کە یارمەتی منداڵەکان بم، ئێمە ببینە ئەو کەسە، ئێمە زانیارەکان کۆبکەین و ئێمە هۆشیاری بۆ خۆمان با بڵێین دابین بکەین. ئەوە شتێکی زۆر زۆر گرنگە، یەکێکە لە لەو شتانی کە زۆر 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 گرنگە لە ژیانی منداڵێکی ئۆتیزم کە خێزانەکە هۆشیاری هەبێت لەسەر ئۆتیزم، واتە بزانێت چۆن مامەڵە لەگەڵ منداڵ دەکەیت، چۆن دەتوانانی ئەم منداڵە پشتگیری ئەم منداڵە بکەیت، چۆن دەتوانیت ئەم منداڵە ڕاهێنانی پێ بکەیت و ڕاهێنانەکە لە شێوە یاریکردن بێت، چونکە زۆر جار ئەم منداڵانە تەرکیزیان نییە و ناوەستن یان سەیری چاوی بەرامبەر ناکەن. چۆن من وا لە منداڵەکە بکەم کە تەرکیزی ڕاکێشم بەبێ ئەوەی زۆری لێ بکەم، چونکە هیچ شتێک بە زۆر فێرکردن منداڵ فێر نابێت و لێ ڕادەکە، وەگە فێریش بوو نازانێت لە ژیانی ڕۆژانی بەکاری بێنێت. واتە چۆن من ئەم هۆشیارە کۆبکەمەوە و چۆن بتوانم من منداڵەکەم فێرکەم. بێگومان ئەمە کاتێکی زۆری دەوێت، بەڵام دەبێت دەست پێ بکەیت لە خاڵێک و دەست پێ بکەیت، نەک تەنها هۆشیاری لە ناو خێزان، بەڵکو هۆشیاری لە دەوروبەری منداڵەکە لە کۆمەڵگا. بەڵام تۆ وەک دایک و باوک یان وەک دایکێک، بە تایبەتی دایکەکان کە زیاتر لە منداڵەکەەوە با بڵێن نزیکن و خەریکی دەبن، بە تایبەتی وابزانم لە کوردستان لە بەرەوەی باوکەکان دەچن بۆ کار، هیچ نەبێت هەموو جارێک دەڵێم هیچ نەبێت دەوروبەری منداڵەکەت هۆشیار بکەوە کە ئۆتیزم چییە، کە کاتێک منداڵەکەت ئەم ڕفتاری کرد ئەوان چۆن مامەڵەی لەگەڵ بکەن، کاتێک دەنگە دەنگ ژاوەژاو دەبێت تۆ منداڵەکە دەینتە دەرەوە لە ناو ئەم با بڵێن ناو ئەم ژینگەیە، بۆ نمونە گەر میوانە یان شتێکە، کە ئەم کەسانە بزانن بۆچی تۆ ئەم منداڵە دێنتە دەرەوە، لەبەرەوەی ئەم منداڵە تەحەمولی ئەم دەنگە دەنگ و ژاوەژاوە ناکات. واتە شەرت نییە تۆ هەموو کۆمەڵگا هۆشیار بکەی، بەڵام ئەگەر تەنها بتوانی دەوروبەری منداڵەکەت هۆشیار بکەی، ئەمە با بڵێن سوودێکی زۆر زۆر دەبێت بۆ منداڵەکەی خۆت. و هۆشیاری بۆ خێزان بەڵێ زۆر زۆر گرنگە و پێویستە هەموو دایک و باوکێک ئەگەر سەردانی سیمینار دەکات، ئەگەر دەخوێنێتەوە یان گوێ لەو کەسانە دەگرێت کە بەڕاستی لەسەر ئەم بابەتە زانیاریان هەیە، تاقیکردنەوەیان هەیە، لەگەڵ خێزانی دیکە قسە بکات کە منداڵی ئۆتیزمیان هەیە و لەوانەیە ئەوان چەند ساڵێک لە پێشتر لە تۆ لەم ژینگەیەدان یان لەم بارودۆخەدان و هەندێک تاقیکردنەوەیان هەیە لەم بوارە. بۆیە زۆر گرنگە هۆشیاری لە خێزانەوە دەست پێ بکات. هەموو ئەو کارانەی کە ئێستا دەیکەم لەم بوارە، لە بواری ئۆتیزم، لە بواری پشتگیری ئەو منداڵانەی کە جیاوازن لەگەڵ منداڵانی دیکە، هەموو ئەوانە حەقی هەیە بەسەر منداڵەکەی خۆمەوە. واتە لە دوای بوونی منداڵێک لە شەبەنگی ئۆتیزم هەمووی ئەمانە سەرچاوەی ئەوە بوون. لەبەرئەوەی من هەموو ئەو ڕێگایانە نیشان بدەم کە چۆن یارمەتی منداڵەکەمدا و دوای ئەوە چۆن یارمەتی چەندین منداڵی دیکەمدا لەسەر ئەم تاقیکردنەوە، لەسەر ئەم ئەزمونە بەکاری دێنم بۆ منداڵانی دیکە. واتە لە چۆنێتی فێرکردن بە شێوازی یاریکردن، بە شێوازێک کە منداڵەکە تااقەتی نەچێ، کە دەروونی نەڕوخێ، و چۆن یارمەتی خۆمدا، چۆن یارمەتی دەروونی خۆمدا کە من کەسێکی بەهێز بمێنمەوە. بێگومان ڕۆژ هەیە کە تۆ بێهێزی و لەوانەیە دەروونت زۆر زۆر هیلاکە، بەڵام نەمێنیتەوە بۆ نمونە لەم قوڵاییە، بەڵکو هەستیتەوە بۆ ئەوەی بتوانین هەر وەکو وتم ئەگەر یارمەتی خۆت نەدەی ناتوانانی یارمەتی منداڵەکەشت بدەیت. و هەموو ئەم ئەزمونانم بەکارهێناوە بۆ ئەوەی بتوانم یارمەتی خێزانەکان و منداڵەکانی دیکە بدەم. واتە من ئێستاکە وەکو ڕاوێژکاری دەروونی لێرە کار دەکەم، هەم بۆ دایک و باوکەکان کە لە بارودۆخێکی زۆر زۆر سەختدان، تەنها ئەو کەسانی ئەو منداڵانیان هەیە دەزانن ئەم بارودۆخە لە سەرەتا چەندە سەختە، و هەم بۆ ئەوەی کە پلانیان بۆ دادەنێن چۆن بتوان یارمەتی منداڵەکانیان بدەن، و نەک تەنها لە شێوازی ڕاهێنان بەڵکو لە شێوازی ڕاهێنان، لە چۆنێتی گۆڕانی خۆراکەکان، لە چۆنێتی فێرکردنیان، لە چۆنێتی با بڵێین فێرکردنی نووسین و خوێندنەوە و لە قوتابخانە و چۆن بتوانیت تۆ لەگەڵ مامۆستاکانی منداڵەکان قسە بکەیت و چونکە بەداخەوە زۆر کات مەکتەبەکانیش لەسەر ئەم بوارە زانیاریەکی زۆریان نییە. و من لێرە لە ئۆفیسی خۆم کار دەکەم، یەکێکیان ئەوەیە کە من ڕاوێژکارم و ئەوی تریش وەک بەڕێوەبەری قوتابخانەیەک، بەڵێ قوتابخانەکەی خۆمە و ئەمەش. هەر لەوە دەستی پێکرد کاتێک کوڕەکەم کە چوو قوتابخانە و بینیم کە شێوازی فێرکردنی ئەو شێوازی خوێندنەوە و نووسین ئەو بە شێوازێکی جیاواز فێر دەبێت. بەڵێ ئەم منداڵانە فێر دەبن و هەندێک جار زۆر باشتریش لە منداڵانی هاوتەمەنی خۆیان، بەڵام ئەمان بە شێوازێکی جیاواز فێر دەبن. حەزەکەم لێرە زۆر تێبینی بخەمە سەر ئەوە کە ئۆتیزم نەخۆشی نییە. کاتێک دەڵێ نەخۆشی، نەخۆشی پێویستی بە دەرمانە، بە چارەسەرە و کاتێک ئەم کەسە دەرمان دەخوات باشتر دەبێت، یان دەرمان وەردەگرێت باشتر دەبێت حاڵەتەکەی و زۆر کات با بڵێن نەخۆشیەکە تێدەپەڕێنێت. بەڵام ئۆتیزم حاڵەتێکە، واتە هیچ دەرمانێک نییە بیدەیتە ئەم کەسە ببێتە کەسێکی تر. واتە ئەم کەسانەش ئاسایین وەکو ئێمە، هەمومان ئاسایین، بەڵام ئەوان شێوازێکی جیاوازن، با بڵێن بوونێکی جیاوازن لە مرۆڤ. باشە، مێشکیان بە شێوازێکی دیکە کار دەکات، بۆیە ئەمە حاڵەتە نەک نەخۆشی. من لە سەرەتا وا دەستم پێکرد کە لە چۆن هەموو جارێک بە خێزانەکانیش دەڵێم کە دەوروبەری منداڵەکەی خۆم هۆشیار کردەوە. ئەمە لە با بڵێن زۆر لە سەرەتای گەشتەکەمان، لە سەرەتای ئەوەی کە منداڵەکەمان ئۆتیزم بوو، هەوڵمدا دەوروبەری منداڵەکەم بۆ بنمونە نەنک و باپیر و خاڵ و مام و پور و اینجا دوای ئەوە حەزانە و ئەوانە هەمووی بەرە بەرە هۆشیاریان کەمەوە کە ئەم منداڵە بۆچی لەم بەم شێوازە ڕفتار دەکا، ئەم منداڵە بۆچی ئەمە ئەوە دەکات، بۆچی ڕفتارەکانی جیاوازە، چی ناخۆشە بۆ ئەم منداڵە، چی وای لێ دەکات ئەم منداڵە بۆ نمونە زۆر تووڕە بێت، عسەبی بێت، دەگریێت. بە هەر حاڵ ئەمە یەکێک بوو لەو با بڵێین لەو هەنگاوانەی کە نام لە سەرەتا. لە دوای ئەوە وەک ڕاوێژکاری دەروونی کاتێک کە کەسەکان دێن بۆ لام، با بڵێن دایک و باوکن یان دێن منداڵیان هەیە و دێن بۆ ئەوەی کە پلانێکیان بۆ دانێن چۆن بتوانن یارمەتی منداڵەکانیان بدەن، لە سەرەتا من زۆر زۆر تێبینی دەخەمە سەر ئەوەی کە ئەم کەسانە زانیاریان هەبێت لەسەر ئۆتیزم، کە بزانن ئۆتیزم چییە، کە بزانن منداڵەکەیان چۆن مێشکی منداڵەکەیان کار دەکا، کێشەی منداڵەکەیان چییە. و دوای ئەوە کە منداڵەکەم چووە قوتابخانەش بە هەمان شێوە. بەداخەوە زۆربەی کەسەکانیش لێرە دەزانن ئۆتیزم چییە، بەڵام کێشەکە لەوەدایە ئەگەر تۆ کەسێکی نزیکت نەبێت ئۆتیزمی هەبێت لە نزیکەوە، زۆر کات لەم بارودۆخە تێناگەیت. ئەمەش شتێکی یعنی با بڵێین هەندێک جار شتێکی ئاساییان سروشتیە، لەبەرەوەی تۆ لەسەر هەموو حاڵەتێک نازانیت بەڕاستی وەکو کەسێک کە لەم بوارە کار نەکەیت، و ئەگەر کەسێکی نزیک نەبێت نازانی ئەم کەسە با بڵێن کێشەکانی چییە. بۆ ئەوەی کە بتوانم هۆشیاری لە کوردستان بڵاو بکەمەوە، ئەمەش بەڕاستی لە سەرەتا بە پلان نەبوو. چەند پرسیارێکم بۆ هات کە بۆچی من بە کوردی ئەم زانیاریانە بڵاو ناکەمەوە. هەر من لە سەرەتای ئەوەی کە یارمەتی منداڵەکەم دا زۆر کەس پرسیاریان لێ دەکردم و لەگەڵ خێزانی دیکە لە سەرەتا یارمەتی ئەوانم دەدا کە نزیکمەوە بوون و من با بڵێن پەیوەندیم هەبوو لەگەڵیان. لە دوای ئەوە کە دەستم کرد بە کارکردن و لەم بوارە، اینجا چەند کەسانێکی کورد با بڵێن منیان بەرچاو کەوت کە من کەسێکم کوردم لەم بوارە کار دەکەم و منداڵێکم هەیە و داوای لێکردم کە بە کوردی زانیاری بڵاو بکەمەوە، کە هەندێک سەیری ئەو کەسانەی کە با بڵێن لە کوردستان سەیری ئەوێ بکەم کە چەند بارودۆخیان زەحمەتە و چەند سەختە. ئەوە ڕاستی بێت من لە سوسیال میدیا هەندێک سەیرم کرد و چەند ڤیدیۆیەکم بەرچاو کەوت کە زۆر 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 دڵهەژێن بوو بۆ من، ناخمە هەژان کە سەیرمە کرد چۆن لەگەڵ ئەم منداڵانە ڕەفتار دەکەن. ئەمەش وای لێکردم کە چەند ڤیدیۆیەک بە کوردی دروست کەم و کە سەیرم کرد بەڕاستی دایک و باوکان دەیانەوێت فێر بن، کەسانێکان دەیانەوێت سوود ببینن لەم بوارە و ئەوانیش ئەیانەوێت هەوڵ بدەن یارمەتی منداڵەکانیان بدەن. وای لێکردم کە هانی دام منیش یارمەتی کەسانی دیکە بدەم بە کوردی، کە لە سەرەتا ڤیدیۆم بڵاو دەکردەوە بە کوردی و دوای ئەوە ئیتر کە بەڕاستی لە سوسیال میدیا زۆر بە ماوەیەکی کەم بڵاو بووە و من زۆر زۆر خۆشحاڵم لێرە کە تێبینی بخەمە سەر ئەوەی نەک تەنها لە ڕێگای ئۆفیسەکەم و یان لە ڕێگەی قوتابخانەکەمەوە، بەڵکو لە ڕێگەی سوسیال میدیاشەوە بە ڕێگەی ئۆنلاینەوە یارمەتی چەندین و چەندین خێزانم داوە، چەندین منداڵ بە هەمان هاوشێوەی کوڕەکەی خۆم بەرەو پێش چوون و ئەمە مای خۆشحاڵیە بۆ من کە نامەم بۆ دەنێرن، ڤیدیۆم بۆ دەنێرن. کە منداڵە جوانەکانیان گەشتونەتە چ ئاستێک و سوپاسگوزارن بۆ کارەکەی من. زۆر زۆر پرسیارم بۆ دێ و زۆر زۆر داواکاریم بۆ دێ کە بێمەوە کوردستان و چەندین کەس پەیوەندیم پێوە دەکەن، هەروەکو بەڕێزت کە بێم با بڵێین خوێندنگەیەک یان ئەگەر تەنها بۆ ڕاوێژکاریش بێت بێم لەوێ یارمەتی ئەو کەسانە بام یان سەنتەرێک و لەلایەن چەند کەسی ناودارەوە. و ئەوەی ڕاستی بێ پلانێکی تەواو نییە، لەبەرەوەی من خۆم هێشتا منداڵەکانم با بڵێین لە قوتابخانەن و من دایکی سێ منداڵم. زۆر جار لێشم دەپرسن تۆ چۆن ئەم هەموو کارە دەکەیت و تۆ دایکی سێ منداڵی، بەڵام هەموو جارێکیش تێبینی دەخەم سەر ئەوە کە ئەگەر تۆ پلانێک تەوێت بۆ ڕۆژەکەت و هەموومان 24 کاتژمێرمان هەیە، بەڵام ئەگەر بزانین چۆن بەکاری دێنین فریای هەمووی دەکەوین و ئەمەش یەکێک لە خاڵەکانێک کە لەبەر ئەوەی ئەم چاوپێکەوتنە وابزانم زۆر پەیوەندی هەیە بە خانمانەوە، حەزم کرد تێبینی بخەمە سەر ئەوەی کە زۆر زۆر گرنگە تۆ وەک خانمێک بێگومان ڕۆڵێکی زۆر زۆر پیرۆزت هەیە کە دایکی، باشە منداڵ گەورە دەکەیت، بەڵام لە هەمان کاتیش تۆ ڕۆڵێکت هەیە کە بە بڵێین ئایدڵێکی، لەبەرەوەی لەوانەیە تۆ کچت هەیە لە ماڵەوە، ئەبێ پیشانیان بدەیت کە تۆ دەتوانیت دایک بیت، ڕۆڵی دایکایەتیش زۆر زۆر پیرۆزە، بەڵام لە هەمان کاتیش خۆت لەبیر نەکەیت، خەونەکانت لەبیر نەکەیت، دەروونی خۆت لەبیر نەکەیت، چونکە ئەمانەش زۆر زۆر گرنگن دیسانەوە بۆ ڕۆڵی دایکایەتەکەت، بۆی منداڵێکی تەندروست و منداڵێکی با بڵێین دەروون دروست بتوانین گەورە بکەیت. بەڵام بۆ پلانەکانی کوردستان بەڵێ هەندێک پلان هەن لە مێشکم، بەڵام هێشتا لەبەرەوەی پلانەکان تەنها با بڵێین هێشتا لە کارکردنن، بۆیە ئینشاءاللە لە داهاتوویەکی نزیک بڵاوی دەکەمەوە و خۆشحاڵ دەبم کە بتوانم بێگومان یەکێک یان نەک یەکێک، ئەوەی یەکێ ئەو ئامانجەی کە من هەمە ئەوەیە کە بتوانم یارمەتی زۆرترین منداڵ بدەم، زۆرترین خێزان بدەم کە بتوانن ئەم منداڵانە ژیانێکی سەربەخۆ بەسەر بەرن و بتوانن بەڵێن ژیانێکی بەختەوەر بەسەر بەرن و بتوانن بگەنە ئەوەی کە کەسانی دەوروبەریان بزانن چۆن مامەڵەیان لەگەڵ دەکەن و لە هەمان کاتیش خۆیان بزانن چۆن مامەڵە لەگەڵ ئۆتیزمەکەی خۆیان دەکەن.